چەندنەوەیەک پارێزگاری لێکراوە. ئێستا خەریکە ڕاوی نایاسایی و داربڕینەوە دەیشێوێنێت. ئەمەش مەترسی گەورەیە بۆ سەر ئایندەی ئەو ژینگەیە کە جوانێکی سەرنجڕاکێشی هەیە. ڕۆژ دوای ڕۆژ کێشاژینگەیەکان لە دەڤەری سۆران ڕوو لە زیادبوون دەکات. ئەمساڵ بەراورد بە ساڵی ڕابردوو بەهۆی دابەشنەکردنی نەوت لەلایەن حکوومەتەوە هاوڵاتیان بۆ خۆگەرمکردنەوە پەنایان بۆ بڕینی داری دارستانەکان برد. بەمەش ئەو سروشتەی چەندین ساڵ بوو پارێزگاری لێدەکرا جارێکی دی ڕوو لە فەوتانە. ڕاوکردن یەکێکی ترە لەو دیاردانەی لە دەڤەری سۆران ڕووی لە زیادبوون کردووە و زۆر جاریش ئەوانەی ڕاو دەکەن کەسانی دەستڕۆیشتون و ناتوانرێت لێپێچینەوەیان لەگەڵ بکرێت. ئەمساڵ بەهۆی سەرپێچی و ڕاوکردنەوە لە دەڤەری سۆران 11 کەس دراونەتە دادگاوە. بەڕێوەبەری پۆلیس و دارستانی ژینگەی سۆران ئاماژابەوە دەدات بەشێک لەو کەسانەی ڕاویان کردووە و دراونەتە دادگا هەیانە پۆلیسە، کارمەندی حکوومەتە، هاوڵاتی ئاساییە. بەپێی ئەو ئامارەی کە ئێستا لە بەردەستمانە تاکو ئێستا لە بەش و بنکەکانمان 11 کەیسمان لە لای دادوەرە و ئیشی تێدەکرێتن ئینشاءڵڵە دوای وەرگرتنی ئیجراتەکە بۆ دەستگاکانی ڕاگەاندن بەڵاو دەکەینەوە. دەڤەری سۆران خاوەن سروشت و ئاژەڵ و باڵندەی چێوی زۆرە. هەیانە باڵندەی دەگمەنن. ساڵانە بەهۆی ڕاوەوە ژمارەیەکی بەرچاو لەو ئاژەڵ و باڵندانە بەهۆی ڕاوەوە لەناو دەچن. وەک دەبینین دەڤەری سۆران بەهبوونی هەرکەوتە جوغرافیەکی بەناوبانگە بە سروشت و ئاژەل و باڵندێکی وی جوان. ساڵانە ئەبینین کە ژمارێکی بەرچاو لەو ئاژەلانە ڕاو دەکرێن، ژمارێکی زۆر لەو ئاژەل و باڵندانەی کە دەگمەنن لەم دەڤەرە لەناو دەچن. هەروەها ئەبینین کە ئەوانەی ڕاوی ناسایش دەکەن بەداخەوە کارمەندی حکوومەتی هەرێمی کوردستانن یا خۆت کارمەندی ئەمنی حکوومەتی هەرێمی کوردستانن. بۆیە وەکو پێویست نەتوانرا ڕێگیری لەو ڕاوە بکرێتن کە لەلایەن کەسانی باڵەدەست و بەرپرسانیشەوە وەکو بەلگەمان لەدەست دەکە ڕۆژانە لە ڕێی فەیسبووکەوە ئاگادار دەکرێنەوە کە ڕاوی نایاسایی دەکرێتن لەم دەڤەرە. سەرڕای ئەوەی چەندین خولی هۆشیاری لەلایەن ڕێکخراوەکانی ژینگەیی دەکرێنەوە و کەسانی ژینگە پارێز هەن لە وەرزی زستان لە کاتی بەفربارین دانەوێڵا بۆ باڵندەکان دەبن. بەڵام دیاردەی ڕاوکردن بەراورد بە ساڵانی ڕابردوو لە دەڤەری سۆران ڕووی لە زیادبوون کردووە. ئەمەش دەگەڕێتەوە بۆ کەمی پۆلیسی دارستان لە دەڤەرەکە. ئازاد و مەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.